بۆ چۆ بڕۆم؟ بە عاسمانە بفڕم؟ ئەرێ وەڵای هەتا برێ زەحمەتە. ئێ بەخوای دوو حەیوان پێ بە ڕۆژ چوار حەیوانم پێوە چوومێتە مەیدان گێڕامیانەتەوە برێم سەیتەرەیە. ئیسە من خۆم حەوت قاعەم هەیە بە نیوەی کردمە هی دوو عایلە لەسەرێتی. ئێ دوو عایلەی بەچی بەخێو کەن ئەگەر قاعەکە خەیار نەفرۆشین و نەیبەین و نێلن و وایە یان نا؟ ئەرێ بەخوا ئەو هەیە. ئێ بەخوای دوو حەیوان پێ بە ڕۆژ چوار حەیوانم پێوە چوومێتە مەیدان گێڕامیانەتەوە برێم سەیتەرەیە. چیان پێ گوتیان بگەڕێەوە یە کاکە بۆ بگەڕێن چوار قلا کاکە بگەڕێەوە یە گەڕایەتەوە ناچار گەڕاینێتەوە. باشە نازانی هۆکارەکەی چیە بۆ ڕێگریتان لێکەن؟ ئێ وەڵی نازانم بڕۆ کتاب بێن ئێرە کتاب لە کوێ بێنین بۆ بەیانە کتاب لە کوێ بێنین بڕۆ کتابمان بۆ بێنن. باشە نێمەوە وای لێهاتووە کە زەرەر و زیان بەرێوە بکەوێت. ئارە وەڵا ئەگەر نێرە ئێستا من ئێستا خیارم ڕنی ئیستا چۆن بیبەم دەیاڵە ئەوە ئیستا حالیان وا خیارە ڕن ئیستا حالیان چۆن بیبەم دێ وشکی کەمەوە ئێ خیار دەبێ وشکی کەیتەوە کۆرێ پارەم پێداوە هەر سێ خیار بە 100,000 کڕم دەرمان چیمە. چەندێکی ئێوە ڕێگریتان لێکەن لەو بازرگانە؟ بە قورعان ماوەیەکە سێ ڕۆژە ئاڵە نایەلێ ئارە وەڵا. یعنی جاری وایە بە چەند کاتژمێر شەمێنەوە هەر هیچ سوودی نییە؟ نا وەڵا بە سعات بە دو سعات لە سەترای منێتەوە ناو هەموو لۆریە دەستی من بە بارێ خارە چێکم ناو هەموو لۆریە بۆ چۆ بڕۆم بە ئاسمانە بفڕم بارشم پێوەنی بفڕم بڕۆم و ئەرە ئەو هایە زەحمەتە ئەرە وەڵی زەحمەتە تا برێ زەحمەتە. ئەرێ وەڵی هەتا برێ زەحمەتە. دەی ئەیسە من وا لەرزم هاتیە من ئەو چۆن ئەو خیارە بارکەم و چۆن بیبەم.